زامنەکانی هەولێر دوو چالاگوانی بەشدار لاگرتبوونەوەکەی ڕۆژی ئەینی ڕابردوو پارکی شانەدەر دەستگیرەکەن و تۆمەتیوان خستۆتە پاڵیان کە پەیوەندیان لەگەڵ ڕێکخراوی بیانی هەیە. باپی چەند زانیاریە کە سایتی شارپرێس لە ڕێگەی پەیامنێرەکانەوە پێیان گەیشتووە لە شاری هەولێر. ئێزامنیەکانی هەولێر لە دوو ڕۆژی ڕابردوو دوو چالاگوان بە ناوی هۆگر پیرباڵ مورات ساڵایی دەستگیر دەکەن و سەرەتا ڕۆژی نی مۆبایلەکانیان لێدەسێنن. ڕۆژێک دواتر داوایان لێکردوون بچن بۆ وەرگرتنەوەی مۆبایلەکانیان. بەڵام لە سایتی هەولێر دەستگیریانەکەن و تاسە بێسەر و شوێنن. چاپرێز باسی لەوە کردووە کە ئێزامنیەکان تۆمەتیەوەیان خستۆتە پاڵ دوو چالاکوانەکە گوایە پەیوەندیان لەگەڵ ڕێکخراوی بیانی وڵاتانی دەوروبەرە بووە بۆیە دەستگیرکراون. هەروەها کەسوکارەکانیان ئاماژە بووەکەن ئێستا هۆکاری دەستگیرکردنی کوڕەکانیان نازانن و هیچ زانیارییەکیان لەبارەی شوێن و چارەنووسیان نییە. ناوەڕاستی ئەم مانگا سوپای تورکیا بردمانی ناوچەیەکی گەشتیاری لە سنووری دارەی زافۆ کرد. بۆ یەوە دە کەس شەهید بوون و نزیکەی 30 کەس بریندار بوون. ئەو بردمانە لە سەراستی عێراق کاردانەوەی توندی بەدوای خۆی هێنا و خۆپیشاندان لە چەند شارێک ئەنجام درا. بەڵام نەک کەس دەستگیر نەکرا، بەڵکو لەلایەن حکومەت و دەستگا ئەمنیەکانەوە هاوکاری کران و پارێزگاریان لێکرا. پێشتریش ژمارەیەک چالاکوان و ڕۆژنامەنووس لە ناوچەی زەردی پارتی دیموکراتی کوردستان تۆمەتی پەیوەندی سیخڕی و پەیوەندیکردن لەگەڵ باڵوێزخانەکان دەستگیر کران و سزا دران.